دوای ساڵح ڕۆژەک لە ڕۆژان بمدیتبایە ببامایە ساحێب چەکی خۆم، چەکەکم بکڕیبایە. ئەوجا هەینێکە ساڵح. هەی ساڵح بۆ خۆت میر کوڕ بووی لە ئاوایی. عەمرێ من ئەو چەکەم بەم لێ خۆ دادەدا و ڕەختەم لێ دەدا بە ناو ئاوایی دا دەچووم، کورە کێ دەیوێرا ئاوریشم لێ بداتەوە. بەس هەنووکە کاکە چەک وەکی برایە، وەکی ئامۆزایە چەک. بنۆڕێ. ئەوڵا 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 ساڵە ئەی عەمرن نەبینی ئەری وەڵا تف. ئەوڵا دوو بڕنۆی هەیە لەگە دوو قورمەی. ئەدی حەمەدی لۆ نارێ؟ حەمەد کلاشکۆفەکی هەیە وابزانم بڕنۆیەکی لەگە دەمانچەشی 14 قۆڵی. دە فەرموو فەرموو ئەوڵا حەمەد چەکیان هەیە. کورە بڕوا بکەن جەماعەت سبەینێ لێشیان بقەومێ نە عەوڵا و نە ئەحمەد دەستوەکەریان پێ ناکرێ نیهائیەن. باشە لۆ چەک بکەویتە کنەوان لۆ نەکەویتە کنە من؟ چەک قابیلی منە ئەمن هەینێکە دەتانم دەستوەکەری بکەم ئەخۆ سڕ دەزانم سبەینێ ئەو دووە لێیان بقەومێ ساحێب چەکیشن ئەمە چەکیشم نییە هانا لۆ من دەینن وای دەنا ئەمن هەولەکی های دەدەم. ئێ ڕۆژێکە بە کەریم سالا ڕوارم گوت گوتم من حەز دەکەم چەکەکی بکڕم. کورە گوت لۆ ناکڕی خۆ ئەتوو لە هەندە کەسان ئەوەتر نی. بە گێوی دەکەم بەس نازانم لۆ کاکە هەندەک حەسوودیان پێ دێ. دەبا هەتا سبەینێ دێتەوە خەوەکی خۆشی لۆ بکەم ئەوجا سبەینێ لۆ خۆم هەورێکی بدەم لە بۆ چەکەکی چاک. وابزانم بارانیشە. ئاخ. کە واز لە قادری بینە زەکاتی دەدە نادە ئەوە مشکلەی خۆتی لەگەر خوای بەزەت پێمری بەڕاستە دەنە ساڵح دەوێت چەکی بکڕی ئەتۆ بەڕاستە دەمێ دووەت گۆ. ئەوی ئەمن بزانم بەرێ وەڵاهی سالح قەراری خۆی دایە و چەکیش دەکڕێ. برێ کو؟ کەریمی سالح ڕوارەی نییە؟ ئێ. ئەوە خیت خیتەی دەدا. لا حول ولا قوة. ئەوە لە دەورا پشتیتی کاکە ئەو سالحەی خیت خیتە دەدا دەرێ کاکە چەکی بکڕە. ئەوجا ئەوەی ئەمن بزانم قەراری دایە دەیەوێ چەکیش بکڕی پیاوی باش بە با تۆ قسەی لەگەڵ بکەیت. باشە کوا عەولا ئەتوو پێم برێ سالح چەکی لۆ چییە؟ باشە چەکی لۆ چییە؟ ئەوە ملک و مارش ئەوەندە زۆرێ لێ بترسێ بدزرێ مەڕ و ماراتەکی ئەوەندە زۆرێ لە گورجی پێپاس بکە ئاخر پێم نارێ ئەو کابرا چەکی لۆ چییە؟ وەڵا حەمد بەدبەختی نییە ئەگەر نا کابرا فەرموو منداری هەموو سەرکۆت و پێخواس و ڕەش ڕووت. لاکەیان دێ لە برسان. هەر لاکەیان دێتن لە برسان باوڕت بە قورئان دێ مام مام مارکاولی چیە؟ کاکە ئەو کابرایە خوا بەختی بردە برام عەولا بڕۆ کنی بڕێک نەسیحەتی بکە پیاوی چاک بی واز لەو چەک و مەکەی بینی کورە سبەی ڕۆژێ لێی بقەومێ ئەو کابرایە لە کەس ناقەوێ لەو مار و مدارەی دەقەومێ ئاخر کەسەکیان نیە لوقمە نانەکیان لۆ بی تۆمارێ هەیە نیە بە ناشکرێ عەلیە و عەلیش دەست و پێ سپی بەستە زمانەی چی پێ دەکرێ بڕۆ کنی بڕێک نەسیحەتی کە بەشوی قناعی دەکەی. نا نا وە دەکەم وا من دام نایە مادام وەها بیتم زام پاش عەسرێ سەرەکی لێ دەدەم زانم ئیقناعی بکەم واز لەو شتەی بینت لەسەر کەرە شەیتانی بێتە خوارێ. بڕۆ کاکە بڕۆ چاوەکەم بڕۆ ئەرێ وەڵڵا. وەڵاهی دنیاش کەش و ئەوەیە ماشەڵا. بایەکەی بە خۆت هەستە با بچینەوە. ئەرێ وەڵاهی ئینشاڵڵا بارانەکەی. ئینشاڵڵا ئینشاڵڵا بڕۆ. ئەو گونە مامۆ کرد مارە خۆ لە کێ نابوو ناوم کە ناو وەرە با پێت بێت با کەس لێمان تێ نەگا ئەگەر ئەو ئیشەم لۆ جێ جێبەجێ بکەی بە خودای ئەمە مامێت و ما ئەتوو برازاین بە خودای ئەو ئیشەم لۆ جێبەجێ نەکەی نە ئەتوو برازای منی نە ئەمیش مامێت و لەو ڕۆوە فت. ئێ ئیشەکە چیە؟ ئا ئیشەکە چیە؟ دەبا بچینە مارێ لێرە دەگۆترێ ئێ کورە ناگۆترێ دەبڕۆ بچینە مارێ. وەرە. ئەتوو دەبی لەو ڕۆ زووتر بیا ئەو بڕە پارەم هەر لۆ پەیا کەی. باشە مامە پارە لۆ چیە؟ مندار نەخۆشە لێت قەومایە لۆستە. ئاکۆ عوسمان ئەمن ئەو پارەم دەوێ ئەگە قەرزیشت کردبی. مامە دەرێ بەتەمای فکرە ژنی نایەتیە. ئەتوو پێمەڕە دەوەندە برا ئایدەم نەکەوی کورە گوریش وا بە یەک لایی ناگاتێ نۆرەی دوولاییە. ئەخۆ دەزانی چیە ئەوڕۆ ئەتوو دەبی ئەو پارەم لۆ هەر پەیدا کەیت. لۆ کەنجتە؟ کورە لۆ هەنووکەمە. باشە. ئەوەندە پارە هەر ئەوڕۆ چەند بە عەجەلەی عەجەلە. ئێ کورە هەی لە من نەکەوێ وەڵا لۆ بە عەجەلە نەبوو ئەدی خۆ لە عەوڵا عەوڵا و حەمە لە من زیاترە یەک توەنجان بە شانیەوە دایە نا دێ و دەچوکان نەما ئەوانە چێ خوانە لۆ ئەوان چیان لە من زیاترە ئێ کورە کورە هەی لە من نەکەوێ عوسمان هەینێکە پشتمان بە قوەت دەبی ئەدی کورە زار زار دەدەمە تلو خۆت پێ بڕ ڕاوی هەی لە من نەکەوی ئەرێ وەڵا باشە دەبی لۆم پەیا کەی. ربنا آتنا في الدنيا حسنة السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله يا ربي خدایا لما قبول یا الله خدایا یا ربی خدایا یا ربی خدایا ئەو سالحۆکەی هیدایەت بدەی خودایە واز لەو بیرو باوەڕێ خۆی بیریتن لە گشت ئەو چەک و مەکەی خودایە هەر لە بە خاتری ئەو مندارۆکانە یا ڕەبی خودایە وت بزانە کابرا کو چوو خۆی توشی ئەو شتەی کردی ئەمن وەعدم بە حەمەدیش دا گۆتم دەچم دوو قسەی لەگە دەکەم وابزانم با بچم دوو قسەی لەگەر بکەم بزانم سالحی قەت ناینمەوە سەر ڕێ یا اللە یا اللە. یاخۆ بە گوێرەی پایزە برا ئەوە قەت ئەتوو نەبووی سەر لە مارە فەقیران بدەی ئەدی کانی ڕەخت و فیشەکت چەکەکەت کانی وەشی بە شانی خۆت دادەدا خۆت دەهینا و دەبرد لە ئاوایی. ئەوکە سالح واز لەم قسانە بینە. ئەمە خەرکی ئاوایی هەموو خزم و کەسی یەکتینە. ئەمن جاری یەکەمیش نیە وە هاتبم ماری تو ها. دوای سالح ئەمن لۆ ئیشەکی هاتیمە لۆ کنە تو. عەوڵا ڕزای خوات لێ دەکەم کاکە لێم گەڕێ ئەتوو بە خۆ بە عەمەدی هیچ براتان نیە. ئێ دە لێگەڕێن ئەمنیش ببمە ساحێب. چەک وەنیە؟ ئەرێ وەڵڵا ئەوە بە خۆت گۆتت. کورە هەی بابی من ئەتو ئەو بەرایە لۆ دەینی ناو ماری خۆت کاکی من کورە چەک بەرایە کورە دوایە منداری تو هەمووی پەلن کورە ئی هەندێ نینە ئەتو چەک لە بەدەستی منداران بیتن باشە سالح ئەتو بمری ساحێب دوژمنی کاکە؟ نا وەڵڵا. لێت قەومایە؟ ئەقە لۆ لەبەر چێ؟ کورە ماری لە خۆت تێک مەدە کورە پیاوی باش بە بە جێی من بکە. ئەوکا عەوڵا بەو قسانەی تو هیچ لە کەم لۆ نایەی لە ماوی گیسم لۆ دەژمێری تێدەگەی ئەوە مەراقە و ئیللە دەبی بیکڕم ئەتو دەتەوێ حەمەد بە کەیف خۆی ڕەخت و فیشەکی لێ بدا شانی خۆی بینی و ببا لە ئاوایی خۆی بە پیاو دابنێ یەعنی کەسی دی لێی پیاوتر نییە؟ ئەمن لە کەری شەیتانی نایەمە خوارێ و دەیکڕم. کورە خۆت جێل مەکە سالە. کورە خۆ پیاوەتی بە چەک نیە کوڕی بابم. کاکە پیاوەتی بە عەقلە. پیاوەتی بە چاکەیە بە باشەیە لەگەر خەرکی. کورە ئاخر چاکە و چەک کوو بوویتە یەک؟ توخوا عەوڵا ئەگە وازم لێ نەینی. ئێستا سالح ئەمن وازت لێ ناینم. پیاوی باش بە لە کەرێ شەیتانیش وەرە خوارێ با قسەشت پێ برێ باش جێ لە من ڕاگرە. سالح سبەینێ تووشی بەرایەکی ببی تووشی موشکیلەکی ببی بە خۆت بە مندارت. کورە سالح کورە نە ئەمن نە حەمەد کەس لەو گوندەی نە تێکەرت دەبین نە لێشت دەبینە ساحێب لە سەریشت بە جواب نایەین. ئاخر وەمەکە هەوکە ئەمن ئەوە تێم گەیاندی و پێم گۆتی ئەوجە کەیفی خۆتە باری خۆت بەملە خۆت سالح. ماشەڵڵا کابرایەکی منجڕە کابرایەکی عینادە ئەتوو سواری سەکەرێ شەیتانی بووە نایەتە خوارێ نایەتە خوارێ بەس یاڕەبی خودایە بۆ خاتری گەورەیی خۆت خودایە هیدایەتی بدەی هەر لە بە خاتری ئەو مندارانە بەشکم لە بەرا مسیبەتەکی دوور دەکەی. ئوخای کورە خۆ مرازت عاسر بوو سالە ئەو بیە ساحێب چەکی خۆت کراون لێ قیت کە ئەمە تێناگەم ئەو خەرکە هەدرێ فرا تووشی بەرای بووە فیسکە تووشی بەرای بووە ئەمە تێناگەم بەرا چییە؟ بەرا بەرا ئەگەر ئەتوو بەرای لۆ من وەرە بەرێ لۆ من بزانم یان ئەمن دەبم یان ئەتوو دە وەرە بەرێ دەی وەرە بەرێ بەرا. مام سالح مام سالح. ئەوە کێیە ئەوە؟ مام سالح مام سالح. ها؟ وەرە کاکەوە عەلی کوڕت ڕەسنۆکی کوشتەوانە دووی دەگەڕێن بیگرن بیکوژن. عەلی کوڕم؟ بەرێ. کوڕی ڕەسوولی کوشتیە؟ بەرێ. کورە ساڵە چل لە خۆت کرد کورە کوماری خۆت کاول کرد ئەیاوار خوایە کورە بوویە ساحب دژمنار کورە عەلی بڕۆ ئەی باوەڕە خۆڕۆ ماری خۆم کاول کرد کورە چەندیان پێگۆتی ساڵە کورە لەو بەشێوانی نەکرد ئەیاوار کورە عەلی. بابا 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 چ بوو چ بوو عەلی خەونەکەم دی چ بوو خەونەکە چ بوو ئەچوو سەلامەکەت ئەمن خەونەوە لەو خەونەی سەلامەکەی کردبوو شانە شبینە ساعت چەندە دوو لە خەوێر نەستای ساعت چەندە زای ساعت چەندە ساعت دێ دا ئەیاوە ئەشهد أن لا وأشهد أن محمدا الحمد لله کورەوە خەون بوو ڕاستیش بە کورە کوڕم عەلی ڕاستیش بە هەرەوە دەبوو عەلی بە قوربانت دەبم ئەم چەکم ناوێ کورە ئەو چەکەم لێ خەکەوە کورە بڕۆ بە تەگەکی بدە کورە بە بەڕەکی بدە ئەو چەکم ناوێ باشە باشە بەسەر چاو کورە خۆ خەون. خوای با بچم ئەو بەرایەی لە کۆر بابم بکەمەوە. لە بەلاش لە گوندی نەیان گۆیتێ سالح بڕنۆ، بابم ئەوەی لە کن بی کەتنەکی هەر دەکا. ئەوەی لە کۆر دەکەمەوە ئەجە کووی هەبی. ئەگەر بە دینارەکم فرۆشتبی ئەوەی لە کۆر دەکەمەوە تەواو. یەعنی سالح ئەنوکە بەخێر ئینشەڵا واز هینا لەو فکرەی چی دینارێ وەها بی وەها چوو. وەئەهۆ لەسەر دەستی هەردووکتان ئەمن ئەمن تۆبە دەستی خۆم سووتان خەڵات ببڕای ببڕ ئەمن و چەک باشە عەوڵا ئەوە خەون بوو ئەوها بوو ئەدی ئەگەوە ڕاستی بایە ئەمن قوڕێ کێ دەرم بەسەرە خۆم دەکرد. ئەتو دەزانی دەبا چ بکەی؟ هەینێ دەبایە عەلی لە جێیەکی بشاریەوە حەشاری بدەی بە خۆشت لێر کۆکانە لە ئاوایی دەر بە دەر دەبیت و خوا دەزانی دەکەتیە چێن دەری. تخوا هەوڵا ئەو قسانە مەکە ئەمن کێم هەیە لە عەلی زیاتر سەر و مارم بڕوا بەس عەلیم لە دەست نەچی. بابە یاڕەبی خوا لێ نەستینی یاڕەبی دوورە بەرابی کاکە فەقیرە عەلی. ئەرێ هەوڵا ئەتو لە خوای ناترسی ئەمە وا لەو وەزعەیمە دەرێ چ بۆ دوو لەشی لێت بقەومێ ئەمە ناناسین. ئەرێ وەڵا سالە ئەوهایە ئەرێ وەڵا ئەوهایە ئەدی کو ئەتو لەمە چووبیە سەر کەرێ شەیتانێ بە ئامان و زەمان نەدەهاتە خوارێ کاکە ئەدی ئەمە دوو پیاو لە گوندی ئەخر دوو نسعەتت دەکا دوو شت دەبی ئەگەر ئەتووی ئەگەر ئەمسالی تووە ئەدی ئەوەت نەزانیە وەکی دەرێ حەمەد دوو ئەقر لە ئەقرەکی باشترە.